هێمن کوی؟ چێ کاوەرە وەرە چێ دەچی؟ چێ مارێ؟ چۆرە؟ خۆڕیا؟ کوی؟ عواڵت باشی؟ ئەو کاگەی منی خۆمانە. ڕووداینش کاگەی من. عەلەیکە سەلام باشی برام. هێمن چۆنی؟ دەچێ مارێ؟ چ دەوێ؟ سلام. ڕاوەستە. کاکەی منی گوڵ. چ دەکەی ئێستا چێ دەچی؟ چێ دەچی؟ بە قوربان دەمێ با بڕوا. چەندە؟ زۆر. والله نییە. ئەو بە قوربان دەمێ. چاوت ماچ دەکەم. دەی ماری منانی بخۆی؟ دەچێ ماری خۆتان؟ ئەندە باش. دەی بەخێر. ئەتو مانجی؟ ئێ مامە وەڵای مانجی ڕەش نییە بە قوربان دەم. مانگ بە کوژایە گلەوت پێ نەکردیا؟ وەڵای بابە شتە مانجی ها تەبیعی کو دەوێ سپی بیتن ئەو گلۆپە یەکوانێ شپێ کردێ ئەو گلۆپە شپێ کردێ ئەو زەدەیە بڕەک بڕەک ڕەونەقێوی یا گەورە باشم لێ بردیەوە وەڵای فێرت کرد وەڵای زاری دەگرێت و خوا شادە زانین چ دەکاتن مەسەلەن دوو شەش نییە ئافرەت داتن نهاتمەشا دێتم راوە نانە قسا ناخۆ برام شپێر لێکردم چ بردمەوە ئەوەی مردیمان دی لەوەی بەمەوە گەمەی لەگەوەی هەر ناکەم بە قورعان مردیمان دی لەوەی بەمەوە ئەوە هیچ کاک نیاز نەمێشەکەم ئینسان نیاز نیاز یەک شت یەک مانگە فێر بوومەوە بە جدی بەس هیچ برا گەورم عەدم کردیان دی لێی بەمەوە. کو دادامێ دادامێ ئێ وەڵی وێە ئێ وڵای تا ئێستا وزام یەکەمە لێ بردمەوە سێ یان چارە لێم بردیەوە نانەوە نیەوە نیە یا گەورە دەڵێم نەڕۆین. والله ان شاء الله ان شاء الله. پاش سەری ماچ ئای جەماعەت بە جدی کابرا گوتن پێسمان بە سەفەرە چە زەبەتماینە بڕۆین دوێنێ بچینە فیزێ دوێنێ چێن فیزێ وەگرین ئەوژان فیزە مابوو نەیان داینێ بەس کاک ڕۆستەم ئینشاڵا دەست سەفەرش خۆش دەکەن دوای سەفەرەکەی. ئەمن نا ئەمن نا برا گەورەتمە بیقومێنی تەقیل یۆڵسن. ئەو کۆمپیوتەرە ونیە کۆمپیوتەرە. چەندی عەزلش نییە. لەو ناتەوێ بری نامەوێ وەعد کرە ڕۆز دەینی دوایە. چیورا گەورە تەماشا فیلمی دەکەن ئەیدەرا مامی عومەرە بە قوربانی لەو ئەو بەکری سدیقە ڕۆزای خوارێ سەرین. جا کاک ڕۆز مەوڕۆ دۆعەت کردیا کاک ڕۆز نۆشت بی یا ڕەبی. وەڵاهی خەڵەتی وا کەت قەت ناکەم باشە سەرم دای لەبەر باشە کەس نەرێ گۆرە گۆلێ ڕەزی وەڵای بەس ڕەزی نیوە کاک ڕۆز شایەدە نەیە دوێ دەفعم کات شتی وایە بەردم بە سەریکەتیا برا گۆرە چ دەرێی؟ زۆر پێ خۆشە لەگە برات کە لێم نەبردیوە لێم نەبردیەوە ها بچ ڕێز کردی وڵا لێم بردیەوە لەو ڕاستی ناڵێەوە کۆ دوگە مەسەکەم لێ بردیەوە.